با ڕێژین خان لە جەنابتەوە دەست پێ بکەن. بەڵێ. کێشەی خێزانی ئێوە چییە؟ کێشەت لەگەڵ کاک شێرکۆ چییە؟ لەگەڵ ماڵە خەزوورانت چییە؟ چونکە پێشتر ئێمە کە دانیشتین زۆر گلەیی دەکرد لە ماڵە خەزووران، هەندێک جار لە کاک شێرکۆ کە وەک تۆ پەروەردەی مناڵ ناکەن. ئینجا کێ ئەڵێ پەروەردەکەی تۆ دروستە؟ با گوێ لە تۆ بگرین لە سەرەتاوە، دواییش دەچینە لای کاک شێرکۆ. فەرموو. دەست خۆشی بەرنامەکەو لێکەم کاک تۆر. بەڵێ کاک تۆر کێشەی سەرەکی ئێمە تەداخولی ماڵە خەزورانمە بۆ نمونە من ڕێگە بە مناڵەکانم نادەن بە مناڵەکانم نادەم تا شەو درەنگ نەخەون بەڵام پیاوەکەم و خەسوم ئەڵێ لیان گەڕێ با بە کەیفی خۆیان بخەون. یانی تۆ لەسەر ئێستا یەکێک لە کێشەکانتان لەسەر خەوتنی مناڵەکانە بەڵێ. تۆ تێ سەعات چەند بخەوێت؟ وەڵای تێ سەعات نۆ بخەوێ دە بخەوێ تۆزێ باشە بەس تا نەکە تا یەک و دوو شەو. گوێی نایەن یانی نۆ گوێی نایەن. پێوە ناکەن. بەڵێ. کاک شێرکۆ. کاک دکتۆر گیان ئەم لەگەڵ مناڵەکانا زۆر توندە بەڕاستی یانی ئەیەوێ مناڵەکان وەکو ڕۆبۆت بوون یانی ئەوێ وەکو سەعات بن پێیان ئەڵێ لێیا دانیشتن ئەبێ دانیشتن هەڵمەسن ئەمە مەکەن ئەوە مەکەن دەست مەبن بۆ سەلاج یانی لە خۆیەوە توڕابێ جاری وایە ئەمیش ئەمە نەتوڕابێ لێیان ئیتر کە عەسەبی ئەبێ هاوار ئەکا بەسەریانا ئەویش بە قسەی ناکەن بە قسەی دایکیان ناکەن ئیتر ئەم توڕە ئەبێ عەسەبی ئەبێ ئیتر ئەوانیش بڵێم چی هاوار هاوار ئەنێنەوە و ئەمیش ئیتر لە ئاخر جار کە عەسەبی ئەبێ لێیان ئەیە. بەڵێ وەڵا وا نییە من کاتێک توڕە و عەسەبی ئەبم کە ئەمان عەکسی من بجوڵێنەوانێ کاک دکتۆر بە من ئەڵێ توندە ئەگەر ڕێنمایی و ئامۆژگاریی مناڵەکان بکەم ئەمە توندییە؟ نا بە نیسبەت توندی شتێکە و ڕێنمایی شتێکی ترە بەڵام ئێستا لەوانەیە من لەگەڵ جەنابتا هاوڕا بم کە پێویستە مناڵ کاتێکی دیاریکرا بخەوێ یعنی بگە زۆر زۆر بگاتە دەی شەو معقول نیە یانزە و دوانزەی شەو مناڵ بخەوێ بەیانی باخچەی ساوایانی قوتابخانەی خوێندنگایە بەڵام مەسەلەن ئەڵێ دەست بۆ سەر لانجا بە هەر شتێکەکە ئەڵێ ئەبێ وەکو ڕۆبۆت بن یعنی ئەمە ئەبێت ئەوەیە کەسێتی مناڵەکە نەمێنێت یعنی ناکرێ بەم شێوەیە شت جیایە تۆ فێری کەی لە کاتێکی دیاری کراوە من پێڵم ڕۆتینی ڕۆژانە ئەبێ هەموو مناڵێک کاک شێرکۆ ڕۆتینی ڕۆژانە فێر بێت ڕۆتینی ڕۆژانە چیە؟ یانی کاتێکی دیاریکراو هەبێ بۆ خەوتن، کاتێکی دیاریکراو هەبێ بۆ نان خواردن، کاتێکی دیاریکراو هەبێ بۆ سەعی کردن و کۆشش کردن، کاتێکی دیاریکراو هەبێ بۆ بۆ نمونە خۆشتن، بۆ یاری کردن، چوونە دەرەوە تا دوایی. بەڵام ئەوەی ئەو باسێکە یانی تۆ هەموو شتێک ئەتەوێ مناڵەکان ببەستیتەوە، ئەمە باش نییە، کەسێتی مناڵەکان ئەشکێنێ ئەگەر وا ئەڵێ کاک شێرکۆ من نازانم شێوازی پەروەردەکەی تۆ چۆنە؟ بەڵێ بۆ نمونە ئەگەر ئەو مناڵانە ئەو ماڵە تێک بدەن و کاولی بکەن ئەم هیچیان پێ ناڵێ هیچیان پێ ناڵێ هەتا نیوە شەو خەریکی ئایپاد و یاریکردن و مۆبایل بن ئەم هیچ ئامۆژگاریەکیان ناکا ئەلێ لیان گەڕێ با خۆیان چی بە باش ئەزانن ئەوە بکەن کە گەورە بوون چاکە بن. دکتۆر گیان با من یەک شتێ پێ بڵێم من خۆم حانی بە مناڵی لە زۆر شت مەحروم بووم بێبەش بووم بەڕاستی منیش نامەوێ مناڵەکانم وەکو خۆم بێبەش بن یەعنی گوناحن مناڵ تاوانی چیە وەڵای حەزەکەم ئەوەی لە تواناما هەبێ و لە خوا بەزیا بێ وەزعیشم باشە یەعنی حەز دەکەم داوای چی بکەن بۆیان بکەم حەز ناکەم دڵیان بشکێنم یان هەست بە کەمتەرخەمیە بە نەقسێ بکەن ئەوەیە مەوزوعەکە. خە زیادەڕۆیی شەر باش نیە قوربان گیان یانی هەموو شتێکیان بۆ جێبەجێ کرد و ئەنواع یاری و کەلوپەل لەبەردەمیانا بێ ئەمە شتێکی باش نیە ئەوەڵێ لە بەرژەوەندی مناڵەکانم باوکە گیان ڕێژین خان یانی ئەڵێ من بۆیە ئەوەیەکەم دیارە لە سەردەمی مناڵی خۆیان وەکو خۆی باسێکا مەحروم بووە بێ بەس بووە ئەیەوێ قەرەبووی مناڵی خۆشی بە مناڵەکانی بکاتەوە. بەڵێ کاک تۆر گیان دەیان یاری و شتی تریشیان هەیە ئەمان هەر یاری پێ ناکەن و بەکاری نایەنن چونکە چەندێک پێی ئەڵێم شتیان زۆرە پێویست ناکات شتیان بۆ بکڕی بەڵام ئەمان هەر بە قسەم ناکەن ئەم لە لایەک شتیان بۆ کڕی و خەسوو خەزورم لە لایەکی تر شتیان بۆ کڕن یعنی کە وای لێ هاتووە هەستەکەم مناڵەکانم لە دەست ئەدەم ڕقیان لە من بێ ئەوانیان خۆش بوێ. جا زانی باوکە گیان خۆی فعلەن دوو تەربیەتیەوە یەکێکە لە کێشەکان یانی ئێستا لەم لایەنەوە تۆ لەسەر حەقی لەبەرەوەی مناڵ نابێ هەموو جۆرە یاریشی بۆ بکڕێ یاخود چۆن نازدار بخێویەکەی لە کەلوپەلیشە نقمیکەی لە یاریە چکە هەر تا زۆر بێ شتەکە قیمەتی نامێنێ کاک شێرکۆ لای یانی ئەوەڵی ئێستا زۆر یاریان هەیە زۆر شتیان هەیە یاری پێ ناکەن ئەوەنگە زۆر بووە. ڕاست دەکەی بەس ئەم کێشەیەکی ئەڵێ تۆ مناڵەکان ئەڵێ ڕقیان لەوە ئەزانی بۆ ڕقە ئەم خەتای خۆیەتی بۆ هەتا ئەم لێیان تووڕە بێ و ئاوا. یەعنی هاوار بکا بەسەریانە ئەی بێگومان ئەرەوەڵا ڕقیان لەوە بێ بۆیە منیان خۆشەوێ من. ئەی بۆ باشە بۆ نایگەڕێنیتەوە بۆ ئەوەی تۆ دەمیان چەورەکەی بەرتیلیان نەیەیتە ئەنواع شتت بۆ هێناون مناڵ لەوێ عەقڵیان پێی ناشکێ کە ئەمە باشە یا خراپە بۆ ئەوە سەبەب نەبێ کە تۆیان خۆشەوێ و ڕقیان لەوە خۆ ڕاستە ئەو لە زۆر لایەن و لەسەر حەقە بەس مناڵ حەق و شتانە نازانێ مناڵ حەز و ئارەزوەکانی خۆی ئەزانێ ئێ خۆ هەموو شتێکیش نابێ بە پێی حەز و ئارەزووی مناڵ بێ زۆر شتێ مناڵ حەزی لێیەتی کاک شێرکۆ بەڵام خراپە بۆی ئێستا ئەگەر تۆ داوای شیرنەمەنی بکەن شیرنەمەی دنیایان بۆ بێنە زۆربەیان ئەیخۆن هەم قەڵەوە بن هەم دان لە دەمیانە نامێنێ هەم گەبرترین کێشەیان تووشە بێت ها باوکە ڕێژین خانە مەڵێ خەتای خۆتە کە تۆیان خۆش ناوێ. بەڵێ هەموو جارێ ئەم قسەیە ئەکات من توندی چیم لەگەڵیان وەڵا ئێوە هەمووی خوی ئەو مناڵانەتان شەڕ کردووە و هەرچی ئەکەن و ئامۆژگایان ناکەن و ماڵەکە کاولکەن پێیان ناڵێن بۆ ئەکەن و ئەو ماڵە کاولکەن هیچ ئەمان هیچ قسەیەک ناکەن وەڵای کاک تۆرکە ئەچم بۆ ماڵی خەسوم ئەو ماڵە کاولەکەن خەسوو غەزورم هیچ قسەیەک ناکەن بەدەمیانەوە پێکەن و کە هێنەوە بۆ ماڵی شەو ئەیانەوێ هەمان شت بکەن بەڵام ناتوانم ئەوە ڕاست نییە نابێ دووبارەی کەنەوە. دکتۆر گیان ئەزانی چۆنە من خۆم بەڵێ. لە ماڵی خەسوو خەزوور هەرچیە بکەن سنووریان بۆ دانانێن؟ نەخێر هەر بە دەمیانەوە پێکەن و. ئەتیژێنیشەوە ئەیانەوێ لە ماڵەوە شەر وا بکات. هەر وا بکەن. تەمەن تۆ نایەڵی. نەخێر. ئەزانی چیە کاک باش شێرکۆ نیە. گیان مناڵ با یەک شت پێ بڵێم بەقوربان مناڵ ئەبێ سنووری بۆ دابنێی سنوور دانان چیە؟ هەر کاتێ هەڵەیەکی کرد ئەبێ بڵێی هەڵەیە هەر کاتێ شتێکی ڕاستی کرد ئەڵێی دەستت خۆش بێ پشتگیریەکەین و هانین چەنەها جۆر هاندانمان هەیە بەڵام تۆ بڵێی وەڵا وازی لێبێنە مناڵە و کە گەورە بوو چاگە بێ شتی وا نییە لە عیلمە بەقوربان ئەی لە کوردەواری خۆمان ناڵێن خویە گرتێ بە شیری تەرکی نایی بە پیری ئەمە نەبیستوە بە مناڵی ئەوانە زۆر ئەمە یعنی چی واتە کاتێک کە مناڵێ هەڵەیەک کەکات غەڵەتێک ئەکات تۆ چاوپۆشی و لێکرد وتت قەی نا مناڵە ئەی دووبارەی ئەکاتەوە هەر شتێ زۆر دووبارە بووە بێ بە خوو بە عادەت یعنی کەسێتی من و تۆ و هەموو کەسێتی هەموو مرۆڤەکان چیە کۆمەڵێ خووە خووش چیە ڕەفتارێکە زۆر دووبارە بۆتەوانێ کەواتە لێرە ئەمە ڕاست نییە یعنی معقولە دار و بەرد با بە یەکا شت بشکێنێ بەسەر قەنەفە هەڵبەز و دابەز کا ئەوانەی کە لە نامەکان نووسیوتانە ئەنواع شتەکە کە ئەمە غەڵەتە یعنی لەبەرەوەی خۆشتان نەوێ یا باوک و دایکی لەبەرەوەی نەوەیانە ئێ ئەمە خۆ پەروەردەیەکی دروست نییە براکەم ئێ ئەمەیە کەسێتی مناڵەکە تێگەیە ئەوەیە تۆ لەوێ ئەیکا دەم شتانە مناڵ خۆی چیە کابینێ باپیری و با بڵێن نەنکی بابە گەورە هیچ قسە ناکا ئەمە فڕێن ئەوە بەوایە پاڵ بەیەکەوەن شەق لە یەکتری ئەڵێن چی ئەکەن چی ئەکەن هەمان تەسەوری لا دروستە بێتە ماڵەوە ئەوە بکات ئەی باس یێتە ماڵەوانێ دایکی لێ قبوڵ ناکات کامیان لەسەر حەقن دایکی لەسەر حەقە چکە نابێ مناڵ وەکوتم بێ سنووری خۆی بزانێ نابێ هەموو شتێ بکە چە هەر شتێکی کرد دوایی ئەو مناڵە سەرەڕۆ دەرەچێت ئەی لەم کاتەیان مناڵە کەوێتە بینی دوو چۆنەڵ ئەکەوێتە ململانێوە بە قسەی دایکی بکە یا بە قسەی خەسوو خەزووری هین خەسوو خەزووری ئەو یانی بڵێن نەنک و باپیری ئێ بە قسەی نەنک و باپیری بکە غەڵەتە بە قسەی ئەم بکە لە یاریەکان بێ بەسە بێ بۆیە قەت فێر نابێ هەم هەڵسوکەوتەی لە ماڵی باپیری کە ڕاستە یا هەڵەیە چونکە لە ماڵەوە لێ قبوڵ ناکرێت ئەمە پێڵەن دوو تربیەت ئەمە پێڵەن دوو شێوازی جیاواز ئا لێرەیا مناڵەکە فێری ڕاست و دروستی ڕەفتارەکان نابێ ئەم مناڵەکە تووشی لادان و سەرەڕۆیی ئەبێ.